ناو بەدەستهێنانی مافە ڕاوەکانیان زیاتر یەکگرتووبن و دەنگ بە هەدەپە بدەن. دووپاتشی دەکەنەوە بە سەرکەوتنی هەدەپە. پرۆسەی ئاشتی و دیموکراسی لە تورکیا پەرەی زیاتر دەسێنێت و پێگەی کوردیش بەهێزتر دەبێت. تا دێت لە هەڵبژاردنا چارەنووسسازەکەی وڵاتی تورکیا نزیک دەبینەوە و چرکە بە چرکەش ئومێدی کوردانی هەر چوار پارچەی کوردستان بە سەرکەوتنی هەدەپا لەو هەڵبژاردنەدا گەشتر دەبێت. کوردانی شاری کەرکووکی شوێ ڕای دەربڕینی هەر جۆرە پاڵپشتییەک هیوای سەرکەوتن بۆ هاونەتەوەکانیان لە وڵاتە دەخوازن. هاوکات داوا لە خوشک و براکانیان لە باکووری کوردستان دەکەن بە ئامانجی پێشکەوتنی دۆزی گەلی کورد زیاتر یەکگرتوو بن. ئێمە وەک کوردانی باشوور پاڵپشتین بۆ کوردانی باکوور لەبەرەوەی کورد لە هەر پارچەی کوردستان بێ. ئێمە لە باکوورە کرێ ئێستا چارەنووسی کورد دیارییەکە لەوێ کوردەکانمان لە تورکیا ئیشەڵله سەرکەوتنە بن. هیوادارم هەموو کوردێکی تاچێکی کوردی لە وڵاتی ئیشەڵله دەنگ بدا بە هەدەبە و سەرکەوتوو بێن ئینشاءڵله انتیخاباتەکە و لێرەوە هەتا بۆ من بکری هاوکاریانەکەین هەت شتە بە ئێمە بکرێت. ئێمە لێرە بە هەموو شێوەیەکی هاوکار و هاندەریانە بین. بەڵام هیواداری ئەوانش دەوێ هەوەک چۆن لێرە حەزب هەیە لەوێژ هەمویان یەک بگرن یا هاوکاری یەکتری بکەن. بەو پێی گەلی کورد لە باشووری کوردستاندا لەلایەن دیکتاتۆرە یەک لە دواییەکەکانی عێراقەوە دووچاری ئەزمونێکی تاڵ و پڕ لە چەرمەسەری و جینۆساید و ماڵوێرانیەکی زۆر بۆتەوە بە گرنگی دەزانن. سەرجەم خوشک و براکانیان لە باکوور بە جۆش و خۆشەوە بچنە سەر سندوقەکانی دەنگدان و بە هەستێکی پڕ لە نەتەوەییانەوە دەنگی خۆیان بە لیستی هەدەپە بدەن تاوەکو لەو ڕێگەیەوە پەرە بە پرۆسەی ئاشتی و دیموکراسی لە وڵاتە بدرێت. ئێمە پاڵپشتی خۆمان بۆ کوردانی تورکیا خوازین و هیوادارین کەوا گشتیان بچنە سەر سندوقەکانی دەنگدان و بەڵکو ئەوانش لەوێ جێدەستیان و باڵادەستی ئەوانش دیار بێ لەوێ. پێم باشە هەز کوردێک نەک لە کوردستانی تورکیا لە هەز کوردستانی بێ کاتێ سنووقانی دەنگدان دێت کەمتەر خەم نەبن، چونکی هەچ کەسێک لە ئاستی خۆی بڕوا بکە وە گولێ گوابینتە سەر ئەو کەسانەی کەوا پێیان خۆش نییە ئێمە ڕۆژە لە ڕۆژان بین بە دەوڵەت. بۆیە پێم باشە ئەلێرەوە داوا لە هەچ کوردیەکەم بستنە سەر سنووقی دەنگدان کەمتەر خەم نەبن. وەکو خەڵکی کەرکووک داواکەم لە خوشکوبراکانی باکووری کوردستان بڕۆم بۆ سەر سندوقی دەنگدان با کورد دەنگی نەفەوتێ. هیوادارم هەموو کوردانی باکوور دەنگ بدەن بچنە سەر سندوقی دەنگدان و دەنگ بدەن بە هەدەپا. بەشکم چیتر کوردی تووشیا چەوساوە نەبێت و خۆیان چارەنووسی خۆیان دیاری بکەنە سندوقی دەنگدانەوە. داواکاری لە دانیشتوانی باکووری کوردستان بۆ ئەوەی زوو بچن بۆ سندوقی انتخابات دەنگ بدەن بە هەدەپە. وەڵڵا داوا کەم هەر کورد ببێتەوە خەز سەرکەوێ ئیشاءڵله بە حەولی قووەتی خوا یا ڕەبی. وەک هاوڵاتیانی کەرکووک تەئکیدیان کردەوە سەرکەوتنی هەدەپە لە هەڵبژاردنی حەوتی حوزەیرانی تورکیادا ئەو ڕۆژەیە کە گەلی کورد بە درێژایی مێژوو لەو وڵاتە و تەنانەت پارچەکانی دیکەی کوردستان و دنیاشدا ئاواتی بۆ خواستووە و لە پێناو ئامانجی هاوشێوەدا دنیایەک قوربانی بەخشیوە. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک. دکتۆر بەختیار شاوی زەندامی ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستان.